ئازیزان و خۆشەویستان، بەڕێزان، لایەنگرانی هونەرمەندانی میللی، ڕۆژ و ڕۆژگارتان باش، هەمیشە لە شادیا بن. ئەمڕۆ ساڵیادێکی قەشەنگ بەڕێوە دەچێ. ئەم ساڵیادە پێشکەشە بە سەهران، پێشکەش بە کاکە سەباحی مەمۆزین، پێشکەش بە ملازم جەعفەر بە سەپیازە و پێشکەش بە هەناسەخان کاکە هاوڕێی ملازم جەعفەر بە سەپیازە و کاکە هاوکاری ملازم جەعفەر و کاکە هیوای ملازم جەعفەر و پێشکەشە بە برای بەڕێزمان لێرە نییە جێگای خاڵی بەیادی بورهانی مام قلنجی و پێشکەش بە تەواوی بینەران و بیسەرانی خۆشەویستمان. بەشی مۆسیقا بۆ ئۆرگوی قاکەوێتە سۆی کاکە بێسۆن سامیر بە ساز و باغڵەمەی پەنجەی ئەوینی ناودار، بە دەست پەنجە زێڕینەکەی کاکە حەمەی مەلازادە، هاوکات لەگەڵ کامیرا بەناوبانگەکەی شاری هەولێر، کامیرا ڕازاوە ڕێژینەکەی کاک هەڵمەت مەنتک. ئەو بەندانە تازەنە پێشکەش بە هەموو هەواداران، پێشکەش بە هاوڕێی خۆشەویستم کاک حەمە خۆرانی و بە کاک سمایل پیڕەشی، بە تەواوی چەناڵەکەی هەڵمەت مەنتک پێشکەشەوە نەوارە. بفەرمن باوان. یاڵڵا. نازانی بەو ڕۆشتنات منت کردوە شێت و هار، نازانی بەو ڕۆشتنات منت کردوە شێت و هار، برمیان بۆ خەستەخانە دکتۆری ناودار ناودار. هەر هەموویاتە دیارم 150 پەرستار، جارێک منیان پێنەکرا گەڕان دەمار بە دەمار. حەپی وایانە دامێ تاڵ بوو وەکو ژەهری مار، پێم وت دکتۆر نەخۆش نیم تێناگەن لە دڵی دیار. بۆ چاک بوونەوەی دڵم بڕۆن بکەن بانگی یار، پێی بڵێن دیار بیرتەکە وەرە سەردانی یەکجار. پێی بڵێن دیار بیرتەکە وەرە سەردانی یەکجار، وەگوڵ دەگەشێتەوە بە بینینی تۆ دیار. هەر بۆ ملازم جەعفەر بە بەندانە دێمە خوار، بۆ سەباحی مەموزین پایەدار بی پایەدار، ساڵیادی سەهرانە بە بەندانە دێمە خوار. دەی دەی ئافەرین. دیار قەت نەگۆڕاوە کەسێکی سادە و ژیرە، دیار قەت نەگۆڕاوە کەسێکی سادە و ژیرە، ماڵەکەم یەندە چۆڵە ئەڵێی تەعزەی فەقیرە. ماڵەکەم یەندە چۆڵە دەڵێی تەعزەی فەقیرە، ڕۆشتی بە یەکجاری ئەو کاتە مەڕ لەبیرە، وتت دەڕۆم شوو دەکەم ژیان کوا لای فەقیرە، نامەکانتم لاماون هەڵم گر وەک زەخیرە. یەزار نەحلە لەو کەسەی لە زاری نایە و شیرە، بیرت لێ دەکەمەوە من مەستابم بە بیرە. میوانی کاک جەعفەرم ئەیڵێ مەرچیم تەکبیرە، بۆم لازم جەعفەرە ئەیڵێ مەرچیم تەکبیرە، بۆ سەباحی مەموزین هەزار ڕەحمەت لەو شیرە، سڵاو لە هەناسەخان دەیڵێ مەرچیم تەکبیرە. دەی دەی. بەندە بە چەناڵەکەی هەڵمەت مەتک بە تایبەتی. بۆ سەرجەم هونەرمەندان بەندەکانم ئیعازل بۆ سەرجەم هونەرمەندان بەندەکانم ئیعازل وەرن با هونەر جوانکەین خەڵکی ژاوات دەخوازن. ئەوانەی دژوێن دەدەن بەو کارەیان دەناسن ئەوانەی دژوێن دەدەن بەو کارەیان دەناسن ئەوانە لەگ هونەردا لە ژیانیش لاوازن. تەعلیق دەدەن لە یەکتر لەگەڵ یەکدا بسازن تەعلیق لە یەکتر مەدەن لەگەڵ یەکدا بسازن هونەر و کوردپەروەری یەک ڕێچکە و یەک ڕێبازن. کارێ بکە هەوادار هەردەم پێوت بناسن کارێکی ئەوها مەکەن کە نەشیاو و نەشاسن. کارێکی ئەوها مەکەن کە نەشیاو و نەشاسن با پەنجەی پەشیمانی هەموو ڕۆژێ نەگازن چونکەی هونەرمەندانم هەموو لای من وستازن هەزار ڕەحمەت لەو کەسەی کە هەردەم ئاشتی خوازن لەوەی بەد خۆشە نووسێ ڕێک و پێک و تەوازن قوربانی ئەو کەسانەم لەگەڵ من هاو نیازن سە سڵاو لەو کەسانەش خاوەن لەحن و ئاوازم بۆ هەوادارەکانم ئێوە لای من جیاوازن لە وڵاتی دڵی منە خاوەن فیزە و جەوازن لە وڵاتی دڵی منە خاوەن فیزە و جیازن بۆ ملازم جەحفەرە پایەدار بی ملازم بۆ ملازم جەحفەرە هەردەم بژی ملازم بۆ سەباحی مەموزین لەلای ئەوان بەڕێزم بۆ سەباحی مەموزین سڵاو لە برای بەڕێزم. بێریڤان چەند دڵڕەقی ماچێک نادەی بە خۆشی بێرە بۆ لە دڵڕەقی ماچێک نادەی بە خۆشی خۆ عەشق بە زۆر نییە تۆ شەڕی پێ ئەفرۆشی. خۆ عەشق بە زۆر نییە تۆ شەڕی پێ ئەفرۆشی بێری تۆ کیژە لادێی لە سەقافەت بێهۆشی بە من دەڵێی عەشایەر خۆت بزوو بە ڕەدۆشی. بە سەحێتی و سەرخۆشی بە هیچیان من نابەخشی ئاواتم ئەو ڕۆژەیە من سەرکەمە سەرکۆشی بۆ من لازم جەحفەرە هەر دەڵێ هێرشە ڕەشی پیاوێکی زۆر بەسامی هەر دەڵێ هێرشە ڕەشی بۆ سەباحی مەموزین نەبینم بە ڕەشپۆشی ئەو ژلکە زۆر لێ جوانە هەرچەند بوویتە ڕەشپۆشی. سڵاو لە هەناسەخان سڵاو لە چاوی ڕەشی بۆ خۆشی هاوڕێیە باشم نەوت بمبەخشی بە خۆشی کاک هاوڕێیە باشم نەوت بمبەخشی هاوکاری بلازم بۆ بەندەم سفارشی هاوکار نازم جەحفەر بۆ بەندەم سفارشی سڵاو لە هەڵمەت پاکتر ڕاستی کەسێکی باشی. ئای بێری گیانم بێری مشوان تۆ شەنگە بێری هەی بێری گیانم بێری مشوان تۆ شەنگە بێری دانیشتی گوند و لادێی پەروەردەی ناوە و لێری مێگەلێ مەڕت پێیە. خۆتەڵەی بەرخی تێری هەموو ڕۆژێ دێمە لات ماچێکم پێ بسپێری. دەست ئاخەیتە دەستمەوە دەزانم دەست بەخێری بەسەر دێم و ناتگرم بووینە بە تۆ مژێری بۆ ملازم جەحفەرە بە دینم دەڵێ شێری. کاک بورهان لەلام بەرزە ئەڵێ قەڵای هەولێری کاک بورهان لەلام بەرزە ئەڵێ قەڵای هەولێری بۆ سەباحی مەموزین یا ئەڵڵا لەسەر خێری ئەوە گەعدەی بۆ دەکەم یا ئەڵڵا لەسەر خێری ساڵیادی سەهرانە ساڵیادی سەهرانە دەی یا ئەڵڵا لەسەر خێری. دەست خۆش.